خۆری جەژن هەڵاتەوە، دڵمان ڕۆشن دەکاتەوە، بە دەستی پڕ خەڵاتەوە، خۆشی خستە وڵاتەوە. شەماڵی سەرفرازی دێ لە جەژنی پڕ لە نوورەوە، کوردینە جەژنتان پیرۆز لە نزیک و لە دوورەوە. جەژن تەشریفی هاتەوە، دڵ و دەروون بە زەمزەمی خۆشەویستی دەشواتەوە، پەیوەندییەکان سەر لە نوێ ڕێک دەخاتەوە. جەژن قەڵبەزەی کوێستانە، سەراپا باغ و بێستانە، پڕ لە مانا و وشەی جوانە، سەکۆی بەختیاری هەمووانە. بەسەرکردنەوەی نەخۆش و لێقەوماوان، فەرمانی خوای میهرەبانە و پەیامی جەژنەکانمانە. کە جەژنی ئێمە دێتەوە، نیشتیمان دەدرەوشێتەوە، موحیبەت نوێ دەبێتەوە، گوڵی ژیان دەبووژێتەوە، ئاگری ڕق و تووڕەیی لە دڵدا دەکوژێتەوە. جەژن، سۆزی خودایی و هەناسەی دڵنیایی و ساباتی تەبایی و ئاوازی ئاشتەوایی و ڕووناکی دڵەکانە. دروشمی اللە اکبری ئیمانداران لە جەژندا، دروشمی تێکۆشان و ڕاچەنین و سەرکەوتن و نەبەزین و نیشانەی تەوژم و تینە. پەیامی جەژنەکانمان، پەیامی سەرفرازی و ئاشتیخوازی و شادی و ئازادی مرۆڤەکانە. جەژن بەستەڵەکی ڕق و کینە دەتوێنێتەوە و گوڵزاری ژیان دەڕازێنێتەوە و تەبایی دەبەشێتەوە. لە ناخی دەروونمانەوە سڵاو و جەژنە پیرۆزە پێشکەشی کەسوکار و خانەوادەی سەربەرزی شەهیدان دەکەین. با لەگەڵ ساتە نوورانییەکانی جەژندا یەکتر نوورباران بکەین و زەردەخەنە و دڵنەرمی و گەردەن ئازادی بکەینە جەژنانەی یەکتر. زەردەخەنە و دڵنەرمی و گەردن ئازادی. بکەینە جەژنانەی یەکتر. بکەینە جەژنانەی یەکتر. بکەینە جەژنانەی یەکتر. کراوە بێ کراوە دەرگا و پەنجەرەی ماڵان بۆن و بەرامەی جەژن وا داباری لە ئاسمان کراوە بێ کراوە دەرگا و پەنجەرەی ماڵان بۆن و بەرامەی جەژن وا داباری لە ئاسمان. سیمەتەن پڕ تریقە لە نوقمی زەردەخانە سیمەتەن پڕ تریقە لە نوقمی زەردەخانە. ئاه بەسەر یەکاڵ ڕێژن جەژنانەی ئەم تامانە بەسەر یەکاڵ ڕێژن جەژنانەی ئەم تامانە جەژنانەی ئەم.